لە تەوەری دووەمی بەرنامەکەماندا باس لە پاراستنی گوڵ و نەمامی باخچەکان دەکەین، چ ئەو گوڵ و نەمامانەی کە لە نێو ماڵدان یاخود لە دەرەوەی ماڵدان یاخود لە نێو باخچەیەکدا هەن، یاخود ئەو نەمامانەی کە لە نێو باخێکدا هەن گەر ئەو کەسانەی باخیان هەیە و لەم وەرزەدا کە وردە وردە بەرەو گەرما دەچین چۆن پارێزگاریان لێ بکەین و لەگەڵشیدا ئەو گوڵ و نەمامانەی کە لە نێو باخچە گشتیەکاندا هەن چۆن پارێزگاریان لێ بکەین و ئاگاداریان بین. گفتوگۆی زیاتری ئەم تەوەرەی دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک عەلی حامید ئەندازیاری کشتوکاڵی و لەگەڵیشیدا وتەبێژی بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی. کاک عەلی گیان زۆر بەخێر بێی. سەر دوو چاومان. بەخێر بێی یاخوا سەرچاو. کەناڵەکەتان و بینەرانی سەر. زۆر سوپاس. کاک عەلی ئەم وەرزە کە گۆڕانکاری بەسەردا دێت وردە وردە بەرەو گەرما دەڕۆین کاریگەری دەبێت لەسەر گوڵ و نەمامەکانیش؟ سپاس بۆ تەوەرەکەتان. بە نسبەت گۆڕانکاری کەش و هەوا لە هەر وەرزە لە وەرزەکانی ساڵ بە پلەی گەرمی بەرز بێ بەنز بێت، واتا بە بەرزبوونەوەی پلەی گەرمی بێت یاخود دابەزینی لەناکاو بێت، کاریگەری دەبێت لە نەمامێکەوە بۆ نەمامێکی تر، لە گوڵێکەوە بۆ گوڵێکی تر، لە دارێکەوە بۆ دارێکی تر. بە نسبەت گۆڕانکاری کەش و هەوا لە وەرزی بەهاردا باس کەین، بە تایبەتی ئێستا کە دەبینین وردە وردە دەچینە سەرەتاکانی بەهارمان تێپەڕانووە، بەرەو کۆتایی بەهار دەچین و سەرەتای هاوین نزیکە. گۆڕانکاریەکان ئەگەر دیقەت بین لەم چەند هەفتەیەدا چەندین گۆڕانکاری ڕوویا، پلەی گەرمی بەرز ڕوویا، نزم ڕوویا. بە تایبەتی لەم هەفتەیە باسکەین پلەکانی گەرم نزمبوونەوەیان بەخۆیەوە بینی، بەڵام تەبیعەتی نەمامەکان گوڵەکان وایە کاتێک کە لە شوێنێکا ڕوێنراون کە چەند ساڵێکە لەو شوێنەدان، خۆگونجاندنێک ڕوو ئەدات لەو شوێنەدا، واتە خۆیان تەحەمولی ئەو شوێنە دەکەن بە پلەی گەرمی بەرز و نزمیەوە، بە مەرجێک کە چەند ساڵێک لەو شوێنەدا بن، واتە ئەو نەمامە تازانە نا یاخود ئەو شەتڵە تازانە نا یاخود ئەو گوڵە تازانە نا کە ڕوێنراون و گۆڕانکاریەکە ڕوو ئەدات، تەسیری دەبێت لەسەر ئەو گوڵانە یاخود ئەو نەمامانە یاخود ئەو دارانە کە تازەن. بەڵام ئەوانەی کە بەتەمەنن یاخود چەند ساڵێکە لەو شوێنە ڕوێنراون تەسیراتەکانیان کەمترە و کەمتر کاریگەری کەش و هەوا ڕووە لەسەریان. کاک عەلی، هەر لەو باسکردنی جەنابتم پرسیارێکم بۆ دروست بوو، بە تایبەت ئەو گوڵانەی لە ماڵەوەن لە ئینجانەیان، کاتێک لە شوێنێکایە تۆ بە هەر هۆکارێ بێت شوێنەکەی ئەگۆڕێ، جا بۆ دیزاینی ژوورەکە بێ یان بۆ ئەگەر زستان لە شوێنێکی تۆزە گەرمتر دانرابێ لە پەنجەرە دوور خرابێتەوە ئێستا نزیک ئەکرێتەوە، ئەبینی گەڵایەکی زۆر سەوز و زۆر جوان ئەڵێی ڕۆنت لێداوە بریقەیەت، بەس لەگەڵ خانمەکە ئەیجوڵێنێ شوێنەکەی ئاڵوگۆڕ پێیەکا، ئیتر وردە وردە ئەم گوڵە ئەم مەتاتە ئەم ئینە وردە وردە سیزە بێ بەرەو لاوازیەکی، ئەمە هۆکارەکەی چییە؟ کاتێک باسی نەمامەکان یاخود ئەو گوڵانەکەین کە لە ناو ماڵە پەروەردە دەکرێت وەک ئاماژەت پێدا، زۆر جیاوازن لەگەڵ ئەو نەمامانەی کە لە ناو باخچەکانە یا شوێنە گشتیەکان یا لە پارکەکاندا دەکرێت. ئەویش جیاوازەکان لە چییە؟ لە پێویستی ڕووناکیە، لە پێویستی پلەی گەرمیە، لە پێویستی ڕادەی شێ، لە جۆری خاکەکەش کە بەکاردێنرێت بۆ ئینجانەکان. بە نسبەت ئەو نەباتانەی یاخود ئەو ڕۆکانەی کە لە ناو ماڵدا بەکارێت چەند جۆرێ ڕۆکمان هەیە. ڕۆکمان هەیە پێویستی بە ڕووناکی زیاترە، واتە ئەو سەعاتە ڕووناکی کە پێویستە بۆی زیندە چالاکیەکانی بەردەوام بێت لەو ڕووەکە پێویستە چەند سەعاتێک زیاترە، بەڵام هەنێکیان هەیە زیندە چالاکەکانی پێویستی بە چەند سەعاتێکی ڕووناکی کەمترە. هەیانە ڕادەی شێ پێویستە ئەوەندە بێت، واتا بە ڕادەیەکی شێ پێویستە زیندە چالاکیانی هەبێت، هەیانە کەمتر پێویستێتی. و جۆری خاکەکەش بە نسبەت ئەم پرسیارەی کە جەنابت کە زۆر جار هاوڵاتیان یا زۆر جار پرسیارمان لێ دەکەی ئایا نەمامەکانمان بۆ لە شوێنێکا بۆ شوێنێکی ترە گوێزینەوە، گۆڕانکاریکی بەسیتەکەین یاخود گواستنەوەی نەمامێک یاخود ئینجانە لە شوێنەکە دەبێتە هۆی ئەو هەڵوەرینی گوڵە یاخود تۆرانی گوڵەکان ئەنجامدان. طبیعەتی گوڵەکان وایە کاتێک لە شوێنە دایانەنەی خۆگونجاندنێک ڕوئەیات، واتە وەک ئاماژەم پێکرد پێشتر لە ڕۆکانی دەرەوەشا لە ڕۆکانی ناو ئینجانەکاتە، واتە ئەو ڕۆکانەی کە ماڵین با وا ناویان بنین، کاتێک لە شوێنە سابتیانەکەین کەش و هەوای ئەو شوێنە وەردەگرن، واتە خۆیان گونجێن لەگەڵ ئەو شوێنە. کاتێک خانوویەکی بەڕێز یاخود هەر کەسێک لەناو ماڵەکەیدا دەکێ دەیەوێ بە هەر هۆکارێک لە هۆکارەکان ماڵەکەی ڕێخات لە شوێنێکەوە دەیبا بۆ شوێنێکی تر، تووشی شۆک دەبێت، تووشی هەوا گۆڕکێک دەبێت لە شوێنێکەوە بۆ شوێنێکی کە ئەمە لە ڕووی جۆری نەخۆشیەکەوە ناتوانین بڵێین نەخۆشیەکی تەواو، بەڵام دەتوانین بڵێین نەخۆشیەکی فیسیۆلۆژیە، لەبەر ئەوەی کە نەباتەکە. لەو شوێنەدا کەشوهەوایەکی تەواوی وەرگرتووە، ڕووناکیەکی تەواوی وەرگرتووە، ڕادێکی شەی باشی وەرگرتووە، کاتێک ئەیبیتە بۆ شوێنێکی تر لەوانەیە ئەوەی کە لەوێ پێویست بێت لەو شوێنەدا پێویست نەبێت و تەبیعەتی گوڵەکانی ناو ماڵیش وایە پێویستە کات لە شوێنێکا بن پێکەوە کۆیان کەیتەوە واتە تا نزیکتر بن لەیەک یاخود کۆکراوەتر بن لەیەک لە کراوەیەکا یا لە حەوشەیەکی بچووکا یا لە یا لە ژوورێکا لە تەنیشت یەکترا بن باشترە لەبەر ئەوەی ڕادەی شێ ئاڵوگۆڕە بێت لە نێوانیاندا کاتێک دوانۆکسیدی کاربۆن وەرەگرن و ئۆکسجین دەدەنەوە لەم بەینەدا ڕادەیەکی شێ بۆ یەکتر دابین ئەکەن و ئەو ڕووناکی کە پێویستە وەریگرن لەو شوێنەدا پێویستە لە یەکەوە نزیک بن بۆ ئەوەی تووشی ئەم حاڵەتە نەبن کە زۆربەی زۆری ڕۆکان تووشی ئەو حاڵەتە بن کاتێک گۆڕانکاریان بەسەریا یەت. زۆر باشە کاک عەلی ئەو دەزانین بەشێکی زۆر لەو گوڵ و نەمامانە لە دەرەوە هاوردە دەکرێن کامیان زیاتر گونجاندنی هەیە لەگەڵ کەش و هەوای ئێمەدا یاخود ئەگەر ئەوانەشی کە ئەگەر لەوانەیە نەگونجێن پێویستی بە خاکێکی دیاریکراو هەیە پێویستە چۆن ئاگاداری بین و گرنگترین ڕێنمایەکان چییە بۆ ئەوە؟ کاتێک ئێمە لە هەر وڵاتێک لە وڵاتەکانی چواردەورمان بێ یاخو ئەوروپا بێت گوڵێک یاخو نەمامێک هاوردەی خۆمان دەکەین یا دەمانەوێت بۆ ناگە وڵاتێک وڵاتەکانی نمونە بێنینەوە لە دراوسەکان وەکو ئێران یا تورکیا بینەوە یاخود ئەوەی بەناوبانگە و بە وڵاتی گوڵ بەناوبانگە هۆڵندا بینەوە کاتێک زۆربەی سەردانی مەشتەلەکانەکەن یاخود خانمە بەڕێزەکە یا کەسێک دەچێتە ناو مەشتەلێکەوە سەیری گوڵەکان دەکات زۆر جار هەیە بە جوانیەکەی لەوانەیە بخەڵەتێ لەوانەیە بە سەرنجڕاکێشی گوڵەکەی و گەڵاکەی و بریقەدارەکەی بخەڵەتێ بەڵام ئەمە ئەوە ناگەێنێ بڵێ ئەم گوڵە تەواو ئەتوانم لە ناو ماڵدا کۆنترۆڵی کەم یاخود بەکاری بێنم لە شوێنە لە شوێنەکان چونکە بمانەوێ نەمانەوێ کەشوهەوای وڵاتێک بۆ وڵاتێکی تر جیاوازە بۆیە کاتێک پێویستە ئەو گوڵە لە وڵاتێکەوە یە بۆ وڵاتێکی تر پێویستە کەشوهەوایەکی تەواوی بۆ فەراهەم بکرێت لە ڕووی پلەی گەرمیەوە لە ڕووی ڕووناکیەوە لە ڕووی ڕادەی شێوە لە ڕووی ئەو توربەیە و لە ڕووی ئەو پلەی گەرمی لە ناو توربەکەشا هەیە پێویستە دابین بکرێت بۆی. زۆربەی کێشەکانمان ئەوەیە کاتێک گوڵێک لە ناو مەشتەلەکاندا هەیە زۆر بە جوانی و بە ڕازاوەی دانراوە هیچ کێشەیەکی نییە بەڵام کاتێک دەیکڕین دەیبینەوە ماڵەوە هەمووی هەفتەیە دوو هەفتەنە هەر هەمان گوڵە لەوانەیە هاوڵاتەکە بچێتە بۆ لای مەشتەلەکە گلەی لێ بکات بۆچی گوڵەکە لای تۆ وایە بۆ لای من وایە ئەوە گرفتی هەموویە. گرفتەکان زۆربەی ئەوەیە لەبەر ئەوەی لەناو مەشتەلەدا وەک ئاماژە بێ ئەو کەش و هەوایە لەبارە و کۆنترۆڵ کراوە کاتێک یەتەوە ماڵەوە ئەو کەش و هەوایە لەبار نییە تۆ گوڵێ لە کوێ لەناو مەجموعەیە گوڵ و کەش و هەوایەکی گونجاو بێنی دەریکەی لە ماڵ بە تاق و تەنیا داینێی یەعنی گوڵەکە تۆزێ وەکو ئاماژەمان پێکرد تووشی شۆک ئەبێ واتە پلەی گەرمیکی تەواو ناتوانین بۆ فەرامەنگی پلەی ڕادیکیشی ناتوانین فەرامەنگ و ئاودان مشکلەی زۆری ئاودان هاوڵاتیامان ئەوەیە کە گوڵەکان وا ئەزانێ پێویستە هەموو ڕۆژێ ئاو بدرێ یاخود چەند جارێ ئاو بدرێ پێویستی ئاودان بۆ گوڵەکانمان لە گوڵێکەوە بۆ گوڵێکی تر گونجێ لە وەرزێکەوە بۆ وەرزێکی تر جیاوازە لە نەمامێکەوە بۆ نەمامێکی تر جیاوازە بەبێ پێویستی نەمامەکان ئەتوانین ئاودان بکەین یاتی ناتوانین بڵێین هەموو ڕۆژێ نەمامێک ئاو بەین یانی لە ڕووی زانستیەوە ناتوانین بڵێی پێویستە ئەوەندە ڕۆژ نەمامێک ئاو بە پێی پێویستی ڕۆکەکەی و بە پێی پێویستی کەش و هەوای ئەو ڕۆکەی کە لەو شوێنەدایە. زۆر باشە ئەو نەمام و گوڵ و بابەتانی لە ناو ماڵایە بە تایبەتی جەنابتان وەکو پسپۆڕێک وەکو ئەندازیارێکی کشتوکاڵ ڕێنماییتان بۆ خانمەکان یا بۆ ئەوانەی کە ئەو گوڵانە بەکارێنن بۆ نمونە ئایا خاکی ئاسایی تێ بکرێ باشترە یان ئەوی پێوترێ پیتمۆس و لە مەشتەلەکان هەیە و ئەو ئینجانەی هەیە ئینجانی پلاستیک بێ یان ئەمەی قوڕینە بێ یان چ جۆرێک بێ ئەجا باسی ڕووناکیت کرد کاک عەلی ڕووناکی ئەم گڵۆپانەی کە لە ماڵەوە هەیە چ زەرد بێ چ سپی بێ ئەتوانێ قەرەبووی تیشکی خۆر بکاتەوە یان ناگە و سێ پرسیارە هەرسێکیان وەڵام پرسیارەکە زۆر لە شوێنی خۆیان بوو زۆر زۆر گرنگ بوو بە نسبەت باسی یەکەم بکەین جۆری خۆڵەکەی کاتێک ئینجانەیەک باسی ڕۆکانی دەرەوە ناکەین باسی ناو ماڵەکەین کاتێک ئەمانەوێ ئینجانەیەک دروست بکەین لە ئەوەڵەوە پێویستە جۆرە خاکێک بەکاربێنین کە پێویستە بۆ ئەو ڕوەکە واتە ناتوانین خاکێکی دەرەوە بەکاربێنین قەتعیەن بە هیچ شێوەیەک دەبێت خاکێک بێت تێکەڵەیەک بێت لە پیتمۆس لە کۆمپاس هەنێک قوم لەگەڵ هەنێک گڵی زراعی پاکژ، واتە ئەو گڵە زراعیە نا کە لەناو حەقلێکا ئێین یەکسەر بیکەینە ئەوێ پاکژ کرێ لەبەرئەوەی چەنەها نەخۆشی و چەنەها کێشەمان بۆ دروست ئەکا ئەمە بە نسبەت گڵەکەی وە دەبێت جۆرە گڵێک بێت کە گونجاو بێ بۆ ئەو ڕوەکە چونکە ڕوەکێک بۆ ڕوەکی تر جۆرە گڵێکی پێویستە هەنێکی تەقریبەن پێویستەتی کە ڕێژێکی کەم شێ لەو خاکا بمێنێتەوە هەنێکی ترا پێویستە تۆزێک طینی بێ قوڕی بێ واتا پێویستێتی تۆزێ ڕادەی شێی باشتر ئەوێ جۆرە ڕوەکێکمان هەیە. پێویست ناکات لە بەینی ئەم دوانە واتە ڕادیکی شەی بەسیتی تیابێ زیندەچالەکانی خۆیەکە. بە نسبەت جۆری ئینجانەکانەوە سێ جۆر ئینجانەمان هەیە بە نسبەت ئینجانەی قوڕیەوە، پلاستیکیەوە، هەنیشمان هەیە شوشەیە واتە برژێنراون یاخود شوشەیە. باشترین جۆری ئینجانە ئەتوانین بڵێین ئەو ئینجانانەی کە لە خۆڵ دروست کراون. هاوڵاتیان تکایە وەکو ئامۆژگاریەک دوورکەونەوە لە ئینجانە پلاستیکەکان و لە ئینجانە شوشەکان. ڕاستە لە ڕووی مەنزەرەوە لەوانەیە ئەوان جوانتر بن بەڵام لە ڕووی سوودەوە ئینجانەی خۆڵی یاخود بڵێین فەخاری زۆر زۆر لەوە باشترە ئەمەش چەند سوودێکی لەبەر ئەوەی هەوا گۆڕکێک ڕوویا لە بەینی خاکەکەی و دەرەوەدا کە ئەمە وا ئەکا کەمترین تووشی کێشە و نەخۆشی ببێت ئەو ئینجانەیه و کاتێکی ئاوێکی زیادەشی تێ دەکەی یاخود بە هەر هۆکارێک لە هۆکارەکان تۆ نەزانین بێت ئاوەکە لە ناو ئینجانەکە یەتە دەرەوە حەتا ئەوانی تریش لەوانەیە بڵێن ئەوانی تریش کونی تیایە بەڵام وەکو قوڕەکە نیە ئەتوانێت ڕێژەیەک خۆی وەریگرێت و لە کاتی پێویستا بیکاتەوە بە خۆڵەکە لەبەرئەوەی خۆی لە خاک دروستکراوە ڕێژەی وەرەگرێت و ڕێژەیەک ئەکاتەوە بە ڕۆکەکە یاخود بە گڵەکەی بەڵام پلاستیکەکان وانە پلاستیکەکان مەوادێکی پلاستیکین واتە هەم لە ڕووی گەرماوە تەئسیراتی هەیە وەکو خۆڵەکە هەم ئەو هەوا گۆڕکەیە ڕوونایە لە بەینی خۆی و عەزلەکە بە نسبەت پرسیاری ڕووناکیەکەش وەک ئاماژەمان پێکرد ڕووناکیەکە لە ڕۆکێکەوە بۆ ڕۆکێکی تر ڕووناکی جیاوازە بە نسبەت lighting ەوە ئەو ڕووناکیانە دەستکردانەوە کاتێک دەچینە وەرزێک لە وەرزەکان بە تایبەتی زستان یا پاییز خۆر کەم ئەبێتەوە دەتوانین سوود لە lighting وەردەگرین واتە بە گڵۆپی سپی و زەردیشەوە بەڵام باشترینیان گڵۆپە زەردەکانە ئەگەر لە lighting ا باسی کەین لەبەرئەوەی هەم ڕووناکیش تیاتێ هەم ڕادەیش پلەی گەرمیش تیادێ کە پێویستە بۆ ئەو ڕۆکە و ڕۆکەکە دەتوانێت زیندەچالەکانی بەردەوام کا بەو ڕووناکیە و کافیە بۆی، بەڵام ئەگەر ڕووناکی خۆر هەبێت ئەویش هەنێک ڕۆگەی ڕاستەوخۆ نا لەلای پەنجەرەوە تەنها ڕووناکیەکەی وەرگرێ و lighting ەکە و tint ەکەی وەرگرێ کافیە بۆی و هەنێکیشمان هەیە ڕاستەوخۆش لێی با هیچ کێشەیەکی نیە. کاک عەلی باران بارین کاریگەری دەبێت لەسەر ئەو گوڵ و نەمامانەی کە لە دەرەوەن بوون لە ماڵێکدا هەندێک یاخود باخچەیەکی دروست کردووە یاخود باڵکۆنێکی کۆمەڵێک گوڵی داناوە چۆن پارێزگاری لێ بکات لە باران بارینە لە باران بارینێکی زۆر لە ڕادە بەدەردا گەر ئەومان بۆ باس کەی. کاتێک ئێمە گوڵەکانمان جیا کرد ئەوانەی کە لە دەرەوەن واتە لەگەڵ کەش و هەوای دەرەوە گونجاون بەڵام ئەوەی تەئسیران لێ بکات بارانەکەی لەوان تەئسیر لە بەشی گوڵەکەی بکات واتە گوڵەکەی هەڵوەرێنێ بەڵام وەکو زیان بگەیەنێت بە گەڵاکەی یاخود قەدەکەی یاخود دارەکە هەمووی زیانێکی ئەوتۆی نابێت چونکە هەر ڕۆکێکەوە ڕۆکانی ترە کە لە دەرەوە خۆی گونجاندووە لەگەڵ کەشوهەوایا گونجا، بەڵام ئەوانەی کە زیاتر جوانیان بە گوڵەکانیەوەیەتی پێویستە ئەگەر لەناو ئینجانەیەکا بێ یاخود لە شوێنێکا بێ بتوانن لای بەن باشترە بۆی جوانی لە گوڵەکە بمێنێتەوە یاخود ئەگەر بتوانن عەزلێک شەبەکەیەک یاخود وەکو چادرێ بێن بەسەریا لەو ماوەی بارانە یا تەرزە یان هەر هۆکارێکی کەشوهەوای نەگونجاوە داپۆشرێت تا کەشوهەواکە لەبارە بێتەوە و هیچ کێشەیەکیان نابێ بۆ کەشوهەوای دەرەوە. باشە کاک عەلی زۆر جار ئێمە کە ئەچینە پارکێک، باخچەیەکی گشتی یان بە میوانی یەنە ماڵی جەنابتان، جەنابت یەتە ماڵی ئێمە، ئەبینی جۆرە نەمامێک، جۆرە گوڵێک لە ماڵی تۆ هەیە لە ماڵی من نییە. کابانەکان حەزیان لەم ئاڵوگۆڕە هەیە، بەشێکی لێ ئەکاتەوە و ئەیبا لە ماڵەوە ئەیخاتە ئاو و دوایی ئەیخاتە خاکێکەوە یان لە پارکە گشتیەکان جا پێش بەرنامە کاک دانیال باسی کرد گوڵێکی پێ جوانە نەمامێکی پێ جوانە بەشێکی لێ ئەکاتەوە ئەیباتە ماڵەوە بەڕاست ئەمە دروست و تەندروستە و ئەبێت ینی چۆن لەو شوێنە گەورە بوو و جوان بووە من بێنم لە ماڵی خۆشمە هەراوە دەرەچێت. ئەمە ئەچێتە بوارێک لە بوارەکانی زۆرکردنی نەباتەکان یاخود زۆربوونی ئەو ڕۆکانە بە ڕێگەی لە ڕێگەکان کە ناوی بنێن قەڵەم یاخود قەدێک یاخود هەر بەشێک لە بەشەکانی ئەو ڕۆکە وەرگرین کاتێک کە تۆ حەزت لەوێ بە مەرجێک تۆ زانیاریت هەبێت لەسەر ئەو ڕووەکە ئایا بەم پارچەیە زیا ئەکرێ بەم قەدە زیا ئەکرێ بەم گەڵایە زیا ئەکرێ بەم لقە زیا ئەکرێت زۆر شتێکی ئاساییە کاتێک لە هەر ڕۆکێک لە ڕۆکەکان بە مەرجێک و ئاماژەم پێکرد ڕێگەی زیادبوونەکەی بەشێک بێت لەو بەشە تۆ بیگوێزیتەوە بۆ شوێنێک لە شوێنەکان لە ناو ئینجانەیەکا یاخود لە ناو تێکەڵەیەکی تایبەتا داین تا ڕەگەکات و دوای بیخەیتە ئینجانێک و ئینجانێکی گونجاو و خاکێکی گونجاوی بۆ دانێت و پێویستەکانی لە شوێنێکا لە شوێنەکان بۆ دابین کەی ئەبێتەوە بەو ڕوەکەی کە ڕۆکە دایکانەکەیە بزەبت ئەوە توانی سوودی لێ وەرگری. کاک عەلی هەندێک مەوادی تایبەت هەیە وەکو خۆراکی پێ دەوترێت بۆ گوڵ و نەمامەکان ئەمانە چۆن بەکار بێنێت جۆرەکانی کامانەن و لەگەڵیشیدا بە گوێرەی گوڵ و نەمامەکان ئەگۆڕێت؟ مەوادەکان توانین بڵێین دوو جۆر مەوادی زیادکراومان هەیە توانین بڵێین مەوادە ڤیتامینەکانمان هەیە کە زیاتر بۆ زیاتر. ڕەونەقی و جوانکردنی ڕوەکەکانمان هەیە، ئیتر ڕوەکەکانی دەرەوە بێ یاخود ڕوەکانی ناوماڵ بێ بە ئینجانەکان بێ. جۆرێکی ترمان هەیە ئەتوانین بڵێین هینن وزەبەخشن، واتە وەکو وا بڵێین توانا ئەدەن بە ڕوەکەکە وەکو توانای دروستکردنی ڕەگی زیاتر بێ، گوڵی زیاتر بێ، بەشی سەوزایی زیاتر بێ. ئەوەی کە باسی کەین ئەوانەی کە پێویستە بەردەوام بدرێ بە ڕوەکەکان یاخود چەند مانگێک جارێ بدرێت مەوادە ئەوانەن کە وەکو ڤیتامینات وەکو مەگنیسیۆمە، ئاسنە، ڤیتامینەکانە، کالیسیۆمە، چەندین مەوادی تر هەیە کە توانین بڵێین بەو ڕوەکانە بدرێت بەپێی پێویستی خۆی بەپێی ڕێژەیەک لە ڕێژەکان لە هەفتەیە بێت لە مانگێک بێت یاخود چەند مانگێک بە نسبەت مەوادە کیمیایەکانی تریش وەکو پەینی کیمیایەکان بڵێین NPK ئەتوانین بدرێت بە ڕێژەیەک لە ڕێژەکان بۆ ئەو ڕوەکانەی کە پێویستیەتی بۆ گوڵکردن بۆ دروستکردنی ڕەگی باشتر بۆ بەشی سەوزایی ئەمەش لە هەمووی گرنگتر ئەوەیە بزانین لە چ کاتێکا ئەدرێت و ڕێژەکەی چەندە و و بۆ ئەو ڕوەکە چەنی پێویستە بۆ ڕوەکی تر چەنی پێویستە چونکە زیاد پێدانی دەبێتە هۆی لەناوبردنی نەبات ڕوەکەکە چونکە مەوادی کیمیاوین و دەبێتە هۆی سووتانی ڕەگەکە یاخود سووتانی بەشی سەوزایەکەی کە وا دەکات ڕەگەکەی لەناو چێت کە ڕەگەکەش لەناو چوو لە ڕوەکە وردە وردە ڕوەکەمان لەناو ئەچێت ئامۆژگاریم هەیە بەپێی پێویست بەپێی کات بەپێی جۆری ڕوەکەکە ئەو مەوادە عزویانە بەکاربێنرێت. زۆر باشە کەم کەس هەیە کە ئەچێ بۆ لای پزیشک، کە ئەچێ بۆ نەخۆشخانە، کە لە تاقیگە پشکنینێک ئەنجام مایە ڤیتامین دی کەم نەبێ، جا ئەمە بۆ ڕوەک ئاسنی کەمە. باس لەوە ئەکرێ هەندێک جار کۆمەڵێک شیش و تەنەکە و چی بێنە بیکەرە ئاوێکەوە ژەنگاو باتەوە بیکەرە بنی با بڵێین گوڵ و ئینجانەکە باشە بێ، یان بچۆ لای ئاسنگەرێک ئەو وردە ئاسنانەی هەیە بیکەرە گڵەکەوە، یا لە هەندێک شوێن بیستوومە ئەڵێ یەک دوو بزمار بە قەدی ئەو دارەیە داکوتا ئیسفادەی لێکا بەڕاست ئەگەر خاکێک ئەگەر نەمامێک کەمی ڤیت کەمی ئاسنی هەبوو چۆن عیلاج بکرێ ئەمانەی وتم ڕێگەی دروستن یا ڕێگەی تر هەیە؟ تقریبا ئەو پرسیارانە بڵێین ئەو شێوازە بەکارهێنانە شێوازێکی توانین بڵێین ڕێزم بۆ پرسیارەکە تقریبا ئەتوان هاوڵاتیان بە شێوازێکی بازاڕیانە یاخود نازانستیانە بەکارێن بڵێین بۆیە کردم بەکارەهێنرێ. تەواوە من خۆم بیستوومە چەندین کەسیش پرسیار ئەو پرسیارەی لێ کردوون ئایا ئاسن ئەتوانین بەو ڕێگەی وەرگرین؟ کاتێک ئەتوانین ڕێگەیەک لە ڕێگەکانی ڕاستترمان هەبێ بۆ پەنا بەرینە بەر ڕێگەیەکی نازانستی ناتەندروست کاتێک تۆ ئەو ئاسنە بەکار دێنیت هیچ نەبێت دەستت هەر بەری ئەکەوێت بەریەکەوتنێکی لەگەڵ خۆت و ئەو ئاسنە وردە ئاسنەیا بێ بزمارەیا بێ و زیان گەیاندنیشە بەو ڕوەکە لەوانەیە لە کاتێکا با نمونەی بزمارەکە بین و کاتێک بزمارەکە داکوتی لە ئەو بزمارەش معەڕەزە بۆ وەرگرتنی ڤایرۆساتێک فطریاتێک، بەکتریاتێک، کاتێک ئەو نەما نەباتە کون دەکەی یاخود پیا دەچەقێنی ڕێگەیەکی خۆشکەرە بۆ دروستبوونی نەخۆشی و گواستنەوەی نەخۆشی و هەروەها وردە ئاسنەکە یاخود هەر ئاسنێکی تر بەکاربینی ئەتوانین بڵێین سوودی لێ ئەبینێ بەڵام لە کوێ بە حازرکراوی و مەوادێکی تەواو پاکژ و جوان لە ناو مەعمەلەکانا دانراوە و کە خاڵسە بە ڕێژەی لە ڕێژەکان ئەیگریتەوە ئەیی بە ڕوەکەکە و سوودیشی لێ وەرەگرێت و باشتریش ئەتوێتەوە و ڕەگەکەشی ئیسفادەی ئەبێ بەڵام ئەو ئاسنە یاخود ئەو بزمارە یا وردە ئاسنە لەناو نەباتەکە ئەمێنێتەوە و درەنگتر شی ئەبێتەوە و لەوانەیە ڕۆژێ لە ڕۆژان تۆ ئەو ئینجانە بگۆڕی خەیاڵت نەبێت دەستکاری ڕۆکەکە بێتە هۆی زامداری دەستی خۆت ئەو کەسی کە ئینجانەکە ئەگوێزێتەوە یاخود ئەگۆڕێ کە ئەمە ڕێگێکی نازانستیە هیوام وایە کەس بەکاری نێنێ لەبەرئەوەی مەوادانە هەمووی بە حازرکراوی و بە ڕێژەی لە ڕێژەکان لەناو شەتڵگەکاندا هەیە. زۆر باشە کاک عەلی زۆر جار ناوچە کوێستانەکان ناوچە گەرمیانەکان کۆمەڵی نەمام هەیە لەگەڵ کەشی ئەو شوێنەیە ئەگونجێ بۆ نمونە گوێز نەمامی گوێز لەوانەیە لە ناوچە کوێستانەکە و ناوچانەی ساردە ئەمە تا چەند گرنگە زانیاری هەبێت لەسەر ئەو نەمامانە بۆ نمونە کە ئەم نەمامە دێتە ناوچە گەرمیانەکان لەوانەیە وەکو ئەو ناوچانە بێت و گوێزێکی زۆر نەگرێت کە لە ناوچە ساردەکاندا هەیە. یا گڕل هەیە. ئا بێگومان. یان ئەو گوێزەکەی فەرقی هەیە کاک دانا بۆ نمە باسی لە نمونەی گوێزەکەین. ئەمە تا چەند گرنگە ئاگاداری بین و بزانین لەگەڵ کەش و هەوای ئەو شوێنەدا یاخود ئەو باخی کە بەتەماین دروستی بکەین گونجاندنی هەبێت. یەکێ لە شتە گرنگەکانی زانستی کشتوکاڵ کاتێک ئەتەوێت شوێنێک سەوز کەی ئیتر بە بە باخێکی بێستانی بێ بە باخچەی لە باخچەکان بە شێوازێکی ئەندازیاری یەکەم شت ئەبێ سەردانی ئەو شوێنەکەی بکۆڵیتەوە لە جۆری خاکەکەی لە جۆری کەش و هەواکەی نقطێکی گرنگی ئەوەیە کە جۆری کەش و هەوا بە پلەی گەرمیەوە بە ڕادەی شێوە بە سەرماوە بە گەرماوە حتا بە حسابی ڕەشەبا و باوبۆرانی ئەو شوێنەش کەی ئەمەش بۆ چیە بۆ هەڵبژاردنی ئەو جۆرە ڕووەکەیە کە لەو شوێنە ئەگونجێت کاتێک ئێمە چینە حەقلێکەوە لە ناوچێکی کوێستانیە. مەعقول نییە بڵێین هەموو ئەم دارانە بەکار ئێنین کە لە حەقلێکی ناو گەرمیانیا ئەگونجێت. ئەکرێ ناوە ناوە بتوانین هەنێ ڕوەک بێنین لە ژێر دارەکانە یاخود هەنێ کوێستانی بەرینە گەرمیانی بەڵام بەپێی ڕێنمایی و ڕێکاری کشتوکاڵی ئەکرێ بەڵام تا بتوانی ئەو جۆرە ڕوەکانە یاخود ئەو جۆرە نەمامانە بەکاربێنین لەگەڵ کەش و هەوای ئەو شوێنە ئەگونجێت لەبەرئەوەی لە دواییدا دەبێتە گرفت بۆ تۆ خزمەتی زیاتری ئەوێ و تووشی لەوانەیە تووشی حاڵەتێکی نەخۆشی یاخود وشکبوون بیتەوە کە ئەمە هەمووی زیانە بۆ تۆ لەبەرئەوە کەش و هەوا یەکێکە لەو بەشە گرنگانەی کە پێویستە ڕەچاوی بکەین کاتێک شوێنێک سەوزەکەین یاخود نەمامی هەڵەبژێرین. هەر بە فعلی ئێستا گوڵە جەهەنەمی جوانترین گوڵە تا شوێنەکەی گەرم بێ باشە من ماڵم لە سیتەکە زۆر حەزەکەم چەند جار و هەوڵمان داوە نەجاحەتی نێ ساردە وشکەکە کۆتای بێ. کاک عەلی حامید ئەندازیار و وتەبێژی بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی سوپاس بۆی لەم تەوەرەی لەگەڵمان بوویت. زۆر سوپاس. یاخوا بەخێر بێن. سەرچاو.